سلام علیکم برادەر لەگەڵ تۆمە. وەرە نە عەلەیکە سەلام یاخوا بەخێر نیی بەس من؟ بەڵێ بەس ئەوی کرێچی جەنابتم خۆت ساحێبخانی ئاوا مەرحەبای مەکەی. باشە هەتیو ئەمڕۆ چەند ئەمڕۆ چەنی مانگە؟ ئەمڕۆ دووە. ئەوە تا ئێستا ئێوە سێ دانە مانگە کرێتان نەیاوە بۆ مانگی چوارەم ئەچێ. وەڵاهی ڕاست ئەکەی قوربان گیان بەس لەسەر مامۆستا خۆت دەزانی باوکم ئیفلاسی کردووە کابرای خاوەن کۆمپانیا ڕای کردووە تێگەی بەس چاوەڕێکە تا دزەکان گیرێ. کورە تۆ بۆ ئەنگە بێقڵی لەم وڵاتە کوا دزە گیرێ هەی نەگبەت. ها حکومەت لیژنەیەکی تەشکیل کردووە بۆ گرتنی دزەکان هەر کە گیرا ئێمەش پارەکە چی وەرەگرینەوە. چی چی لیجنە؟ لیژنە. کورە لەم وڵاتە کە لیژنە گیرا یەعنی دەسی لێ بشۆ کەواتە بێ بەیانی بۆم چۆڵ کەن ها ئاخر وەت دەت دەت سەنەکە وەس دەت دەت وەت. ئەڵێ بە قوڕ نەگیرێ باوکە چۆن ئاو توشی ئامەد کردین ها ئەگەر ئەخر تۆ بڵێ ئیشت چیە بە شامپۆ ئیشت چیە بەوە ماڵە ئاوا بێسە واو نەکردایە تۆش ئیفلاسەو ناکرد. ئەڵێم نونو گیان خۆ دەزانی من تۆم خۆشەوێ بەقوربان بۆ قسەیە ناکەی. خۆشەویستی چی سێ دانە ساڵە من چاوەڕێی تۆکەم. ئەی بۆ ساقوم تۆ خۆت دەزانی ئەو وەزعی باوکم و ئەوەتا بەیانیش لە خانوەکە دەرمانەکەن و قەرزارین و. ئا یەعنی ئێستا مەو کردوە بە نمونە بوی بەجێم بێڵی وایە؟ نا نا بەجێو نایەڵم یەعنی بەخوا. نایەتە داوم؟ کورە دە تۆ بۆسە دە تۆ بۆسە گوێ لە من بگرە دەست نونی بەرە گیان چیت ئەوێ لە من؟ بەقوربانم خۆ من تۆم خۆشە من نەم وتوە تۆ چی نایەنم. منت خۆشەوێ وتم سەیارە وتت ناتوانم وتم خانوو وتت ناتوانم وتم ئاڵتون وتت ناتوانم یەک شت ناتوانی تەواو لە ژیانم بڕۆ دەرەوە من تۆم ناوێ و خواحافیز. دە تۆ مەڕۆ مەڕۆ بەقوربانت. ئەرێ کاکە تۆ عەیب ناکەی ئەرێ کوا زەمیرێ ئەرێ کوا ویژدانێ ئەرێ ئەوە ئاو بۆ بەراوەتەوە ئاو بۆ سەرفەکەی بۆ بۆ کاکە گیان بۆ سەرفی نەکەم بەر دوکان دوکان ئەچم کەی مشکیلەی تۆیە ئەنجومەنی گەڕەکی مراقیبی شارەوانی تۆ قچێ بەسەر بەڵێ مراقیبی شارانی و کارمەندی حکومەتم خۆ بەڕاستە بەڵێ داوای لێبوردن دەکەم کاکە گیان ئەها ئەوە گرتووانێ برا زانیم مراقیبی شارەوانی بۆیە هاتووی بگرە ئەوە بگرە. وەڵا ئیشێکی دەرەجە یەکە تر لە مۆلا بەزم ئیشە ئەکەم بەس ئەوە کەمە. بۆ کاکە کەمە. کەمە بەخوا برا کەم نیە پڕی بە نا وەڵا کەمە زیای باوەڕ بێ لە بەیانە سفتاحم نەکردووە. دە تۆ زیای کە زیای کە کەمە دە تۆ کەمە وەرە دەرەوە ها وەرە دەرەوە ئەوە ئەوە 25 جەماعەت بات نایە خرامی زیاتریان بۆ کردی وەڵا خۆ ڕاست بەس ئەڵێم وەرە بیشۆ تەواوی کە ئەو سەر تەواوی کە ئەی دە باشە بە هەر تۆزەی ماوی شۆ بتەواو وەرە بیشۆ باشە دەست و خۆش بێ خواحافیز باش بوو نەجاتم بوو لە دەست. باشە وەڵای من تێناگەم مەعقولە ئەو کارە لە خۆم وتم کارمەندی شارەوانی باوەڕی پێکردم هەرچی خوا بیاقڵە ساز باشە وەڵی ئەم سەر و جۆلاکەی من و ئەم هەیکەلی من کارمەندیان وتووە کوڕی یەڵڵا دی بە قورعان باشتری شەش دەست پێکەم تۆ با تەلەفونێکم بۆ نونو ژیان بڵێم نونو کاکە تا لە دەستم دەرنەچوو شووی نەکردوەتەوە ئەلو نونو. ئەلو بەڵێ فەرموو چیتەوێت؟ چۆنی نونو گیان؟ باش نیم پێم نەوتی واز مەبێنە فەرموو چیتەوێت؟ نونو یەک ئیشم دۆزیوەتەوە لە شەقی ئەو سەدا ئیشی وا نییە. یا ئەڵڵا ئەم جارە چ ئیشێکە؟ وەڵڵا ئیشی بەرتیل باشترین ئیشە. دەی بەشکم بیکە ئیشەڵڵا ئەگیرێیت و لە کۆڵ منیش ئەبیتەوە. ناڵێ کورە جیرانی چی کاکە جان دوو مانگی تر ئەبینی ئەمە داوات سەیارە و مەزرەعە و پیاسە و گەڕان بە دڵی خۆمان. ئەها ئێ ئێ دوو مانگی تر یەم بۆ سجن بۆ لا و سەرفەتازێکیشت بۆێنم بیرم ناچێت خواردنە بۆ تێکەم. کورە وا نیە بەخوا تە تۆی بینی. ئێ ئیشەڵا ئیشەڵا یەم بۆ سجن لەوێ ئەو بینم. دە باشە نونو دە تۆ باز دەمێ دوو مانگی تری بینی یەڵا دی خواحافیز نونو. کورە بەخوا باشترینیشە وەرە با بڕۆم دەست پێ بکەین. کاکە بەخێر بێی. سەرچاو. چیە ئاوا ئەکەی ئەڵێی کۆتری لێ بەڕڵا بووە؟ نا نا کاک کۆترم لێ بەڕڵا نەبوو کۆتری چی؟ ڕۆحەکەم بەپێی بوخچەکەو بێت حەمامەکە ئەم فەرعەنە ئەوی تریانە. ئەرێ کاکە گیان حەمامی چی من هاتووم سەیری ئەمە ئەکەم زۆر تەجاوزی کردووە ئەمە شارەوانی پێی بزانێ ئەزانی چەند غەرامە جا ئەکرێ. تۆ قەچێ بەسەرەوە بێ زەحمەت. کاکە مۆزەفی شارەوانیم. بەڕاستە؟ بەڵێ. یاخوا بەخێر بژیت بێیت بۆ بژیت قسە ناکەیت بژیت. با بچینە ژوورەوە فەرموو. نایەمە ژوورەوە کاکە. نا نا ئەزانی چۆن خۆی ون نەهاتوومەتە پێشەوە دنیا گەرمە وردە وردە ئەکشێتە پێشەوە لەبەر سێبەرەکە. نابێ دە تو با بچینە ژوورەوە. نایەمە ژوورەوە کاکە. ئاخر خەڵک سەیرمان ئەکات تخوا با بچینە ژوورەوە. نایەمە ژوورەوە. یەیتە ژوورەوە بە قەبری باوکم. بە قەبری عەبدولحەفیز یەیتە ژوورەوە. عەبدولحەفیز کێیە؟ باوکمە. یاڕەبی خوا عافی کە. یاخوا دە فەرموو فەرموو دە فەرموو فەرموو ئە بە فەرموو قەبری باوکمە فەرموو ڕۆی دە فەرموو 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 فەرموو. ئەرێ ماڵاوە بێ ڕۆحم چۆن زانی پەلاماری ئەمەوە چییە؟ نەوەڵا شپرزەوم تۆزێ کەوتم دە فەرموو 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 یاخوا بەخێر بێی. دوکانەکەمان دوکانێکی موتەزەم ڕێک و پێک پێنەک ئەشیای چاک. ئەزانی ئەمە زۆر تەجاوزە هاتۆتە پێشەوە؟ ئەخر برا جوانەکەم ئەوە ئیتر ڕفەیە بۆی مشتەریەکان بیبینێ تۆزێ هێناومەتە پێشەوە بۆ. نابێ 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 یەک شتی وا پێ بڵێم جەماعەتی شارەوانی دایرەم لەگەڵا بوایە ئێستا شەش حەوت ملیۆن غەرامەیان ئەکردم. قوربانت بم باسی غەرامە مەکە من موتورکەم پیایەت ئێ بەس هینیش برادەرمە بەخوا هەر لە شارەوانی عەونی هەیە برادەرێکمە عەونی عەلی دووی پێڵێن جار جارێ 25 هەزاری کێمی ئەڕوا. ئەزانی چیە شتێ با پێ بڵێم من عەونی نیم پیاوێ پیاو بێ ئەبێ نەفسێتی بەرز بێ نابێ یەک دنیا وەرگرێ بەڵێ. تێگەی نابێ بەرتیل وەرگرێ ڕاستە. عەیب ناکەی ئەبێ بەخوا. ئینسان ئەبێ ئاوا ڕێک بێ ڕێک تێگەی ئەبێ ئاوا ڕێک بێ ما. بینوقێنە. ئەو تەپێ چی بوو؟ تۆ بینوقێنە ئەوە بیە بە پسکیت و شت بۆ مناڵەکان بیخە گیرفانت دەی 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 ئاها ئێمە کوردین ئەبێ هاوکاری یەک بین من مەمنونی تۆم تەبعەن دەست و چاو خۆش بێت جا ئیتر ئەگەر تۆش بڕۆی بۆی کە خەڵک نەمان بینێت ئیعتیادیە. نا نا کاکە من تەواو نەبووم. ها؟ ئەی تۆ ماڵیش مۆڵێکیشی هەیە لەولا؟ ئێ وایە ئێ ئەوەش ئەوەش تەجاوزی کردووە ئەوەش شتی زیایەو داناوە ئێ خۆ بێ غەرامی ئەوەش بکرێی. ئەخ دە وەڵاهی ئەی یەعنی ئینسان ئێستا چی بکەم یەعنی تێگەی ئەبێ یەعنی ئینسان لە پێویست ناکا بە عەلی عەونی دوو بڵێم و. نا نا پێویست بۆ ناکا ئەبێ ئینسان لە دنیای خۆیا ڕێک بێ ڕێک ئا ئەوە نا ڕێک بێ. ئەرێ کاکە ڕێکی چی بێ وەڵاهی چیم پەیا کردبوو یامیتەی دینارم پێ نەما لە جیاتیەوە کاکە وەعد بێت عەلاگەیە پسکیت و چپس و شتێ بۆ کۆکەم و بیبە بۆ لەگەڵ. کاکە من کەناریم. ئەی چی بکەم. بۆ بنووسەوە خۆم پێت ئەڵێم. دە باش. یەک دانە. برنجی کوردیمان هەیە. جوانە. پورە دەرەجە یەک. دە یەک دانەم بۆ دانێ. ئەمە جا ئاخر بۆ دانەیەک دوو کیلۆ بۆ دانێن ئەمە دوو کیلۆ. نا نا دوو کیلۆ نا. ئەی. دوو دانە شانزە کیلۆیی. باوکە ڕۆ باش تەواو. زەیتان هەیە؟ زەیتمان هەیە دەرەجە یەک. جوانە زەیتەکەی. ئەرێ وەڵا سیانە بۆ دانێن ئەمە سێ دانە. نا نا سێ دانە نا. ئەی. سێ کارتۆن. سیانیشم بۆ کاکە دانێ. کارتۆنی یەک دنیای تیایە. نا نا دە تۆ سێ کارتۆنم بۆ دانێ لەوەش. ئێڵە سێ کارتۆن سێ ئێ. هێلکەکەی کوردیە؟ هێلکە هەمانە دەرە وەڵاهی مەسڵەحەیە. مەسڵەحەیە تا زۆر موشکیلە نیە باشیش نییە. موشکیلە نییە دە دانەشم بۆ دانێ. ئەمە دە دانە دە دانە هەر بە دانە دە نا نا دانەیە نا بیکەم بە نا پانزە. نا نا مەبەستم دە کارتۆنە. باوکە دە ڕۆ تەبەق. کورە کارتۆنی 24 تەبەقی ئەی تیایە. خۆین کاکە ئێمە ئەیخۆین ئێمە خۆرین. ئەی نیتەوە؟ نا نا ناینێمەوە دە تۆ ئەی باش تەواو؟ ئەی شامپۆ. شامپۆ هەمانە وەڵا. شامپۆ چییە شتی چاکە؟ وەڵای ئەنواعمان هەیە تۆ ئەوە کامەی دەوێ؟ ئەوە تەوێ کە کچەکە ئاوا لە ڕەسمەکە ئاوای کردووە. ئاوای کردووە؟ جا ئەوە حەیرانە. دە تو نازانم تر ڕەسمەکەی وایە کاکە. هەمانە لەوە. لەوەمان هەیە ئا. لەوەش تەقریبەن کارتۆنی یەکم بۆ دانێ. باوکەڕۆ کارتۆنی نوێ جا خۆ کەفکە ئەم کوردستانە و داپۆشێ. ئەخ کاکە من زوو چڵکنم ئەبێ زوو خۆم شۆم. دە تۆ ئەوەشم بۆ دابنێ. تەواو؟ جا نازانم چی کەمان هەیە بۆم دانێی. وەڵاهی تر ئەوە تا خۆ لە شتەکان لەبەر دوکانەکە چاوایە. شارەزای ئا چامان هەیە چا. هەمانە. بۆن خۆش. بەڵێ. تەقریبەن هەشت کیسیشم لۆ بۆ دانێ. باوکەڕۆ چاخانەو هەیە؟ نەوەڵا چاخانەم نییە تۆ چاخۆرم جگەرەکێشم ئەوەیە. تەواو؟ کاکە ڕۆنتان هەیە؟ بەڵێ ڕۆنمان هەیە یەک کیلۆیی دوو کیلۆیی پێنج کیلۆیی شانزە کیلۆیی. وەڵایی شانزەیەکە. شانزەیەکە ئەمە یەک تەنەکەی شانزە. نا نا یەک تەنەکە نا ئەگەر بکرێت دوان سیانێکم بۆ دانێی. کاکە شانزە کیلۆی تیایە. کاکە تۆ قچیم بەکاری هێنم برا. ئاخر ڕۆڵە سێ تەنەکە تۆ هەموو گەڕەکی پێ چەورەکەی. ئۆ ڕەحمەتت لێ بێ کاکە دە تۆ بینوسە قنێ کورە وەڵا ئینتەلا ئەکەن هەمووتان. کاکە نایکەین دە تۆ بۆم دانێ. ئەمە سێ تەنەکە تەواو بەس ئاخر. تەواو کاکە گیان. ئێ ئێ دەی عەزێت کەشی ڕەقەمەکەی خۆتم بۆ نووسی بۆی زەخیرەکەو بۆ بارکەم. ئەمە ڕەقەمەکەم بۆ نووسیت بەڵام تخوا دوایی وەکو عەونیە لە ڕەقەمەکەم نەنووسی یەک. نا بابە نا باشە نا. ها. وا بزانە لە ماڵەوەیە. باشە من زۆر ئەڕۆم. بەخێر بێی. بەس تخوا ئەگەر سەرچاو. بکرێ پێش خۆم شتەکان بگاتەوە مەمنوون ئەبم. سەرچاو. زۆر سوپاس. ئەهلەن وەسالەن. ڕێزت هەیە. ئێمە ئەبی یەکتر هاوکاری یەک بین. تەبعەن بە تەئکید. دە. خۆشەویستی. سەرچاو. مەمنوونم. یاخوا بەخێر چاوەکەم بێی. بی. یاخوا بەخێر بێی. یاخوا عەمرم نەمێنێ. ئەوە چیە کاکە؟ فەرموو کاکە بۆ چیە گەڕێیت؟ فەرموو. سلام علیکم. علیکم السلام کاکە گیان ئێرە ساڵۆنی ژنانە چۆن خۆ دەکەی بە ژوورا بەبێ پرێس؟ نشزانم ساڵۆنی ژنانە ئەتۆ نازانی من کەمیش کارمەندێکی شارەوانیم. کارمەندی کوێ؟ شارەوانیم. ئا بەخێر بێی بەخێر بێی سەرچاو فەرموو. بژیت کە بۆردی کارەبەکەتان لە کوێیە؟ وەڵا لەویایە فەرموو. دە فەرموو لەگەڵما باسی فەرموو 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 کاکە ئەمەیە. ئەمەیە؟ بەڵێ بەڵێ بەڵێ. دەقە تخوا دەقە ئەو ئەو ئەمە ئەو چیتان کردوویەوە؟ ئەوە؟ خوشکەکەم ئەو کار کارەباکەش و ئاوەکەشتان سفر کردووە چۆن شتی وا ئەکەی تۆ نا نا من غەرامە نا ئەکرێ نا فەرموو دەتوو فەرموو با بچینە ژوورەوە فەرموو نا نا فەرموو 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 یاخوا بەخێر بێی بەخێر بێی یاخوا زانی ئێوە چیتان کردووە مەعقول نییە یانی کارەباش و ئاوتان سفر کردووەتەوە بەڵێ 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 لۆ جەماعەتی شارانیم لەگەڵا بوایە دڵنیا بە لەوە پێنج شەش ملیۆن غەرامە ئەکرا وایە بەڵێ نابێت ئەوە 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 ساڵۆنی شکەشتان هەیە لەولا ئەوە سەنتەری جوانکاریەکەمە بەڵێ بەڵێ ئەویش هەمان شت سفرتان کردۆتەوە بەڵێ ئەوە بەڵێ ناکرێ ئاوا تۆ ئاخر دە فەرموو ناکرێ ئاخر ئاخر دە ناکرێ فەرموو سەرچاوی من وەڵڵاهی بەڕێزم ئێرە ساڵۆنەکەمە سەنتەری جوانکاریش بۆیە با لە سەنتەری جوانکاریەکە چی دێ من خزمەتت دەکەم. ئەها ئەو سەنتەرەی کە ئاو کارەباکەی سفر بەڵێ بەڵێ جوانکاریتان بەڕێزم هەیە لەوێ بەڵێ بەڵێ چی بەڵێ شتێکن ئێوە لەوێ تخوا وەڵا ئیتر فیلەر بۆتۆکس ئیتر جوانکاریەکی ئامەکەی بەڵێ. وەڵایی خۆ فرسەتە ئەزیەت نەبێ من ئەوەی ڕاستی بە باوکم بەتەمایە ژن بێنێ. بۆ؟ وەڵایی تۆزە دایکم ناشرینە ئەنجا گەر بکرێ تەعدیلاتیشی بۆ بکەی مەمنونم ئەها یەک دەقە ئەو ڕەسمی دایکمە ئا تۆزێ بۆ ناشرین دایکتە؟ ئەرە وەڵا ئەنجا گەر تۆزێ جا ئەوە چەنی تێچێ بێ زەحمەت؟ وەڵا مەبلەغەکەی بڵێم چی نزیکی دەفتەرێکی تێچێ. دەفتەرێ؟ بەڵێ. نا نا بەقوربانم وازێن با باوکم ژنەکەی بێنێ بەخوا 20 وەرەقەی تێچێ ژن بێنێ ئینجا ئەڵێم ئێوە فیلەرەکەن؟ بەڵێ بەڵێ فیلەر بۆتۆکس هەموو شتێکی جوانکاری ئەکەین بەڵێ. ئەنجا وەڵای وتم ئەگەر بکرێ فیلەر بۆ لێوی خۆم ئەکەم بەڵام بەس بەشی سەرەوەی. بەڵێ. بەشی سەرەوەی. بەڵێ لوتت درێژە ئەزانی لێوت چۆن دەرچێ ئەوە دەرەچێ ناشرینە بێ. ئاخر دە وەڵای دە چوزانم دێ موشکیلە نیە ئەمانە. نا چیتر دێم خزمەتت نا نا دەکەم. دە تەواو هیچی کەم بەس ناوێ ئیشەڵا. هیچی تر مەنووسە. نا نا ئیتر نا نا بەخێر بێی چیت خەمتان بێ من نەبێ. خزمەتت نا نا دەکەم. سەرت دێمەوە ئیشەڵا. سەرچاوی من سەرت هیچ بەخێر پیس بێی. نیە. ساڵۆنەکە هی نا نا خۆتە و نا نا سەنتەرەکەشمان هەر هی ئێوەیە من خزمەتتان ئەکەم سەرچاو. یاخوا بەخێر بێ بەخێر بێی یاخوا سەرچاو گەورەم کردی یاخوا بەخێر بێی. سلام علیکم. ئای علیک السلام کاکە ڕەش بەخێر بێی سەرچاوم. کاکە من گیان ئەمە چی کردووە برا ئەمە خەمە خەتی زیاو ڕاکێشاوە نە بابە ئەوە مخالفە. کاکە ڕەش ئەزانی چیە خۆی کارەبا زەعیفە یەک وایەرم هێناوە لە سەعاتەکە بەس ئەتۆ ڕاوەستە بەس ئەتۆ ڕاوەستە بەس پۆلیس بۆ جێ کاکە هەو ڕۆژە هات یارمەتی مای تۆش یارمەتی من بە بەس ئەی ناکا ئەخر دەبێ ئەبێ غەرامە بکەیت تۆ نا تۆ کارەبای غەرامە زیاو دە تۆ ڕاکێشاوە. واز لەوە بێنە ماڵە تۆ گوێ بگرە ئەوە چیەکەی ئەخر دە تۆ 50 دێمێ ئەمە شتێکی بەسیتە هەر خەرجکە بۆ نا دوو سوورکەمە بەخوا بیکە بە چوار تۆ کەم لێ بەسا باوەڕ کە خۆ ئیشەکەمان کاسبەکەمان نییە بەخوا دوو سووریکە زیاکە ها کاکە ئەبە ساقم ئەوە ساڵ باشە بە قوربان جا لەبەری ئاگاو لێ بێ ها من لەم خەتە ئیشەکەم ئاگات لێ بێ لە خەتە ئیشەکەی لەم خەتە ئیشەکەم تو ئەو خوایە مەچۆ بۆ مارکێتەکەی سەرەوە ئەوە شاری ئێمەیە ئەو شتێ مخالفەیەکی بەسیتمان کردو ئاگات لێ بێ ئاوا لەوێش کردوتە ئەرە وەڵا وەڵای کەواتە وایە چواری کە وەرە دەرەوە بۆچی نا تۆ چوار سوورکە وەرە دەرەوە خۆ زۆرە تۆ ها تۆ بر تۆ گوێ بگرە ها کاکە ڕەش دە کاکە تەلەفۆنەکەم بوو دە تۆ بیکە کاکە تۆ ڕاستە ها وەرە دەرەوە وەرە دەرەوە ئەمە پەنجای تر نا نا دە تۆ گوێ بگرە زیاکە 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 ئەمە 75 دە خاترمان بگرە دانیشە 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 الحكم لله ئەمە سەد باشە کاکە بەس تخوا مەچۆ بۆ ناوە باشە ئاگاو لێ بێ کاکە مخالفە نەکەی ها نا نا تەواو تر ئەوەمان کردووە تر چاوپۆشیمان لێ کردووە تەواو تر زیاشیکە مشکلە نییە دیتر ئا دە باشە بەس ساقم ماڵە ئاوا بێ دەست خۆش بێ زۆر سپاس ئای بەرتیر چیمان پێەکەی. ئەوە ڕسمەکان تەواو ئینشەڵا بۆتان ئەکەمە ئەلبومێ جوان و دەستەکانت خۆش بێت خزمەتانە. زۆر سپاس عەزێتمان نای زۆر مەمنونین بەخێر بێی چاو خوا بەخێر بێی. ئەرە برادەر پێم بڵێ پڕۆژەکانی برادەر سیتی خانی تیا ماوە؟ ئۆکەی قەزابی لە 50 خانوو پێنج دانە ماوە خۆی فرۆشت. وەش دانەیەک مەویست بۆ ماڵی پورزا کاکە. ئای بەسەر چاو ئەی بەسەر چاو ماڵی پورزای تۆ نونو گیان کورە من دڵم بۆ تۆیە. زۆر سپاست دەکەم ئەڵێم مەمنون. نونو ئاگا لێت و باوەڕ بە من ناکرد ئەها دەوڵەمەند بووم خانوو مەشروع پڕۆژە سەیارە دوو ڕۆژگە سەفەریشی پیاگەن ها چۆنە بەلات ئەی چۆن. دەستت خۆش بێ زۆر سپاس. ئەی نونو گیان کورە من هەموو ژیانم بۆ تۆیە نونو نونو گیان. سلام علیکم. علیک سلام سەرچاوم بەخێر بێی بۆ پڕۆژەی برادەرستی. ئەمە تۆ؟ بەڵێ بەڵێ من، جەنابیشت ئەو کەسەی کە جاران بە توڕەیەوە لەگەڵ کرێچەکانا سڵاو ئەکرد. منیش هەمان ئەو کەسەم کە جەنابت بە توڕەیەوە سڵاو لێکردم. ئەمە بە چی؟ بە چی؟ جەنابت چۆنت پەیا کردووە منیش ئاوا پەیام کرد. من ئەمویست ببم بە دۆستی هەژاران، بەڵام هەر خۆت بوویت واو لێکردم ببم بە دۆستی خواپێداوان. لەبەرئەوە فەرموو ئێستا بۆ ڤێلا هاتوویت؟ وا ئەمە. نا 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 دەمت تەتەڵە نەکا من دڵنیام بۆ ڤێلا هاتوویت. لەبەر ئەوە کەسانی وەکوو تۆ لە مەشرووعی برادەرستی جێی نابێتەوە. لەبەرئەوە فەرموو. فەرموو.